ئیشی من ئیشێک بە ناوی ئینفۆکیشن بە کوردیەکەی نزاکردن پارانەوە ئیشەکەی ئەویش بە ناوی دیسەر کەمێڵ هشتری بیابان هەڵبەتە باسی من لەلای خۆ باسی ماناتی مرۆڤەکانەکەم هەردوو موزیکدانەری ئەم ئۆرکسترایە عەلی عوسمان و محەممەد ئەمین عیززەت ڕۆژانە لەگەڵ ئەندامانی ئۆرکسترای لاوان ئامادەی تەواوی پرۆڤەکان دەبوون و ڕێنمایی خۆیان پێشکەش بەو هونەرمەندە لاوانە دەکرد. قایمقامی قەزای ناوەندی هەولێر بەڕێز نیهات قۆجا یەکێک لەو کەسانەیە کە لە هەولێر لە کاتی ئامادەکردنی بەرهەمی ئۆرکسراکە و پاشان پێشکەشکردنی بەرهەمەکەیان لە پایتەختی کوردستان هاوکاری ئەم پرۆژەیە بووە. من لەو دوایەدا خات و ئیلۆنا تەلەفۆنی بۆ کردم. تەمەن بە حکومی ئەوەش کە من لە ئەڵمانیا ژێوام چەند ساڵەوە لە شاری بۆن دەژیم، داوای ئەو یارمەتیان کردم کە چۆن دەتوانم لە هەولێر یارمەتیان پێ بکەم. من هاتمە ئێرە لە سەفەرێکدا بم کۆبنەوە کەمان کرد پێکەوە. پێم گوتن هەموو هەوڵەت دەدەم بۆ ئەوەی ئەو کۆنسرتە لە هەولێر سەرکەوێ. ئەو بوو کە گەڕامەوە ئیدی لەگەر دەسەڵاتدارانی هەولێر لەگەڵ پارێزگای هەولێر قسەم کرد و هەوڵمدا وەکو سپۆنسۆر پارەیان بۆ پەیا بکەم. خۆشبەختانە خەڵکانەکە بوو و هەشا کە ئێستا لە کوردستان پشتگیری ئەو زۆرە پرۆژانە دەکەن و توانیمان لە هەولێر یارمەتێکی باشیان بکەین بۆ ئەوەی ئەو پرۆژەیە سەرکەوێ. سەرکەوتنی ئەو پرۆژەیە سەرکەوتنی تەباییە لە عێراق بە تایبەتی لە کوردستانیش. لە تێڕوانینی منەوە پرۆژەکە زۆر باش دەڕوات بەڕێوە. بێگومان کۆمەڵی گۆڕانکاری لە ڕەوشی ئەو ئۆرکسترایە و تەواوی کارەکەدا هەیە. یەکەم جار مرۆڤ دەبێت جیاوازی 25 پلەی گەرما لە بەرچاو بگرێت. لە هەولێر لە چ پلەیەکی گەرمادا پرۆڤەکان بەڕێوە چوون و لێرەش لە ئەڵمانیا کاتێک دەگەن دەبینن پاییزێکی ساردە. بەڵام خۆشبەختانە شتەکان باش بەڕێوە دەچن و خانەوادەکانیش خۆشحاڵن بە ئامادەبوونی میوانەکانیان. دیارە زمان جار بەجار کێشە دروست دەکات، بەڵام بە ئاماژەی دەست و کەمێک ئینگلیزیان کوردی و عەرەبی یەکتر حاڵی دەکەن. بەڵام گرنگترین شت ئەوەیە مرۆڤ ئامانجێکی هاوبەشی هەبێت. هەروەها مرۆڤ شتێکی جیاوازی هەبێت. ئامادەبوون لێرە لە بۆن شاری لەدایکبوونی بیتۆڤن و لێرە لەم هۆڵی بیتۆڤندا کۆنسێرتی کلاسیک کارێکی گەورەیە. من پێم وایە بۆ مۆسیقارانی لاو هەموو ئەو شتانەی لێرە دەیبینن و هەموو ئەو کەسانەی لێرە پێیان دەگەن شتێکە زۆر نوێیە. وەکو زۆر کەسی تر منیش عێراق لە ڕێگەی میدیاکانەوە دەناسم. دەموباسی تیرۆر شەڕ و پێشێرکردن دەبیستم. هەروە هەواڵی وێرانبوون و بێهیوایی، بەڵام بۆ من مایل لە سەروەستان بوو. کاتێک لە هەولێر و سلێمانی بووم ڕەوشەکە تەواو جیاواز بوو. ئەومان هەست پێدەکە کە مرۆڤەکانی ئێرە دەیانەوێت چارەنووسی خۆیان بە دەستی خۆیانەوە بێت. بێگومان لە بواری قسە و گفتوگۆ چ لەگەڵ خەڵک یان لەگەڵ کاربەدەستاندا ئەومان بۆ دەردەکەوت کە هێشتا کێشەی زۆر هەن. کێشەی گەورەی وا هەن کە هێشتا مرۆڤەکان ڕێگەی بەرەو داهاتویان نەدۆزیوێتەوە. سەرباری ئەوەی عێراق وڵاتێکی ئەوەندە دەوڵەمەندە، ئەوەندە بەبەرهەم و پارەدارە، بەڵام هێشتا مرۆڤەکانی پێویستیان بۆیە هاوکاری بکرێن بۆ ئەوی بەرەو داهات و هەنگاو بنێن و بۆ ئەو ئامانجە دەستیان لە چوارچێوەی ڕەوشێکی باش گیر ببێت. ئەم ساڵ ئۆرکسترای لاوانی عێراق لە فێستیڤاڵی بیتۆڤندا بەشدار دەبن. بێگومان ئەمە شتێکی تایبەتە. لەبەر ئەوەی ئەم ئۆرکسترایە لەو ئۆرکسترا بەردەوامانە نەبوون کە هەن، بەڵکو لە ساڵی 2009دا ئۆرکستراکە دامەزراوە. بەهۆی پێگەی یوتیوبەوە لە ئینتەرنێتدا هونەرمەندانی لاوی عێراقی چ کوردیا عەرەب توانیویانە بەرهەمی خۆیان پێشکەش بکەن و ڕابەری ئۆرکسراکەش پاول ماکالیندن کە لە شاری کۆڵن دەژی تەماشای ئەو دیمەنانە دەکات لە یوتیوب و بڕیار دەدات کە بانگهێش بکرێن بۆ هەوارگەی هاوینانی موزیک. ئەم ساڵ دوو هەفتەی یەکەمی ئەو پرۆژێ لە هەولێرەوە دەستی پێکرد. پاشتر ئەو لاوە مۆسیقارانە بۆ یەکەم جار لە ژیانیاندا بەشداری لە فێستیڤاڵێکی گەورەی موزیک دەکەن لە دەرەوەی وڵات.
لماوی دو هفته مانویان دال آلمانیا اندامانی ارکسترای لوانی عراق و بشکل اندامانی ارکسترای لوانی نتوی آلمانیا روشانه دو جار پرووی گرم و دریجیانه بو پرووی سری سبینان و پرووی پاشنی و روان بردوامیش پرووکان وانه گرینی رنمایی بون بو او موسیقار لوانه بگو من همو پرووکان بسر برشتی رابری ارکستراگا پاول مکالیندن بره و دچون من بم پروژه زور خوشحالم. لبر اوی ارکستراکه بلای کمول آلمانیا دو استنگی لپیشه. یکمیان کار کردن لگو ماموسایانی ارکسترای لوانی نتویی با اوی یارمتیان بدن تا بگن با استی چی تری جنین دوم بشداری کردنی بشکل اندامانی ارکسترای لوانی نتویی. بم بسی پیکو گنجاندنین. هر دو هنگاوکه باش کاری خویان کردو منیش زور خوشحالم که اندامانی ارکسترای لوانی نتویی لم کاره بشدار بون و پشگیری ایمان کرد. اما زور باش ریکود. هر وحا توکمه رخصنی کرمندانی فستیوالی به توفن بجوریک باش بو که باری منی سو کرد. بجوریک که من توانیم که تکم هر هموی تنابو را برایتی ارکستراکه ترخان بکم. من و موسیقارکانیش کاتی خو من تنها بکاری موزیکا و بسر برد. اوی لپشتو و لبره و برنی کارکان داده کرد و اله من دکات تنها سپاس بجیر بم. لولامی پرسیاری پاش او همو پروو راهنانو خو آماده کردن آیا او آمادن با روشی پیشکش کردنی کنسرت گورکتان؟ اما آمادین، زورتر لآماده بون. گر آمانجی ارکستراو برهمکان اوی پهمی رنگینی کلتوری اولاته بگینن. بگو من اوش که اما باور من پیتیو من بش بحالی خو موها بیردکم و که اما دمانتوانی زورتر کرد بکین. زورتر خو من مندوب کین و باشتر آماده بین. بلام، آمانجی اما که پیشکش کرنی کنسرتی گوری خو منه لغالی بیتوون و لچوارچیوی او آنگ گوری موزیک ده با دلنیایی بشوی چی سرکوتو انجامی دادیم. روژی یکی دی 2011 روژی پیشکش کردنی کنسرتی گوری ارکسترای لوانی عراق لحالی بیتوون لشاری بون با آماده بونی سرک کماری فیدرالی آلمانیا کریستیان وولف و خاتونی جنی بیتینا وولف هروها بالویز عراق لو ولاته و جماره چی زوری بینر لدست بجیر و دوستانی هنر لو ولاته کده. سرطا بالویز عراق لکوماری آلمانی فیدرالی برز دکتر حسین الخطیب لونتاری برمودی. I welcome you warmly. زور برز جنابی سرو کوماری فیدرالی آلمانیا. زور بگرمی بخیراتن تندکمو، سپاس تندکم با او همو یرمتی و پشگیریتن با ایمه میوانانی برس خان منو پیوانی برس سپاس با او کم ایواره لگل ایمن من سربرزم با آماده بونو بشداری کرنی ارکسترای لوانی عراق لفستیوالی نونتوی بیتوونده لشاری گرنگ و میجویی بون تیکن پلیس ان ده هستوریکل اند انترنشنال سیتی آف بون
بش یکمی کنسرتەکە کە بەرهەمی ئۆرکسترای لاوانی عێراق بوو بە شێوەیەکی سەرنشڕاکێش و سەرکەوتووانە کۆتایی پێهات. بەشی دووەمی ئەو ئێوارە کۆنسێرتەش بریتی بوو لە بەرهەمی هاوبەشی هەمان ئۆرکسترا و کەمانچەژەنی بە نێوبانگی ئەڵەمانیا ئارابێلا شتاینباخەر. ئارابێلا شتاینباخەر کە لە تەمەنی 3 ساڵیەوە کەمانی بەدەستەوە گرتووە، کچی پرۆفیسۆرێکی موزیکە و لە ئێستادا یەکێکە لە کەمانچە ژنە بە نێوبانگەکانی ئەڵەمانیا و ئەوروپا. ئەو هونەرمەندە کە بە دەگمەن قسە بۆ ڕۆژنامەوانان دەکات پاش کۆنسێرتەکە بەم شێوەیە بۆچوونی خۆی دەربارەی ئەو کۆنسێرتە بۆ ئێمە ڕاگەیاند. بۆ من پرۆژەیەکی زۆر جیاواز بوو. ژەنین لەگەڵ کۆمەڵی هونەرمەندی لاوی خەڵکی عێراق، ئەوەندە کەشێکی تایبەت و نایاب بوو لە ئۆرکستراکەدا، تەنانەت لە پرۆڤەکانی دوێنشدا کە بەباشی لە یەکتر تێدەگەیشتین و پێکەوە دەگونجاین. کاتێکیش کە تەماشایانم دەکرد دەمبینین هەموو زەردەخەنە دەکەن و منیان خۆشحاڵ دەکرد کە لە باری موزیکەوە پێکەوەی. بێگومان ئەمە لە چوارچێوەی حەزکردن لە کارەکە زۆر دەبێت. بەڕاستی زۆر زۆر خۆشحاڵم، نازانم چۆن وەسفی بکەم. دیارە زۆر زۆریان بەدڵ بوو، خەڵکێکی زۆر پرۆفیشنال و خبرە هاتبوون بۆ ئێرە. زۆر زۆر هەستم بە خۆشحاڵی دەکرێنی خۆم بۆ نەگیرا بڕوادەکەی گریانم هار لە کاتی کۆنسێرتەکەدا. ئێمە لە ماوەیەکی کەم یعنی تەقریبی مانگەکە 2 هەفتە لە عێراق تەمرینمان کرد و 2 هەفتەش لێرە، بەڵام وا پێدەچێت زۆر زۆر گۆڕانکاریمان بەسەر هات پێ. من بەڕاستی داواکارم لە حکومەتی هێرم، ئێمە بۆ ماوە کامەیە، ینی بۆ ماوە کەمە باش بووین، ینی بەڕاستی داواکارم لە حکومەتی هێرم کە یارمەتی مامدا بتوانین مەسەلەن ئێمە بۆ ماوەی 6 مانگ لەگەڵ مامۆستای ئاوها پرۆفیشنال کار بکەین. طبعا شعور اليوم شعور ما اقدر اوصفه بدقيقه او بدقيقتين، لانه يعني بيقومن ناتو عم باز لهسي امروي خوم بكم بتابتيش بچن خولكك هرچند ايما جماور من لبغدا هيا بلام كات يك مروف ام جماورو بينري ايره ده بينيت سرسام ده بيت رنگ به بجماره جماوری ایمه لبغا زورتر بی، بلام آماده بونی او همو کسل دروی ولاد بو کاری ایمه شتی که زور دل خوش کر بو. هستی من هستی که محال بتوانم باسی لیب کم، اروها بو من که جاری یکم دیمه دروی ولاد کم. مشاعر مستحیل احسا ورده ثانیه، آنی اول مره اطلع برا بلدی.